مامۆستایەک دەگێڕیتەوە دەڵێ لە ساڵەکانی پێش 2000 و سەروبەری 2000 و ئەوانە ئافرەتێک لە کەس نەزانیەوە هات بۆ هەولێرێ، قازێکی پێ بوو بۆ ئەوەی کە بیفرۆشیت. وتی قازەکەی لە پێش خۆی دانابوو، لە ڕافێکی سوار بوو، چەند پیاوێکیش لە پێش ئافرەتەکەی لە کوشنی پێش ئافرەتەکەی سوار بوون. یەکێک لەو پیاوانە ئافرەتەکە دەگێڕیتەوە دەڵێ زەمی ئیسلام و موسڵمانانی کرد، زۆر بە خراپی دابەزیە سەر ئیسلام و وەلحاسڵ قسەی زۆر خراپی کرد. ئەو ئافرەتەش دەڵێ بۆم نەگونجا کە ئافرەت بووم و ئەوانە وەڵامی بدەمەوە و قسەی پێ بڵێم و وەلحاسڵ وەڵامی بدەمەوە، بۆیە بێدەنگ بووم، بەڵام هەر ئەوەندەم زانی لەناکاو ئەو قازەی کە پێم بوو قەپێکی لە گوێی ئەو پیاوەی گرت کە زەمی ئیسلام و موسڵمانانی دەکرد، پاروویەکی لە گوێیدا گوێیەکەی گرت، هەرچەندی ئەمن قازەکەم ڕادەکێشا بۆ ئەوەی کە لە گوێی ئەو پیاوەی بکەمەوە بەری نەدەدا. پیاوەکەش گوێی خۆی ڕادەکێشا بۆ ئەوەی کە قازەکەی لە کۆڵ بێتەوە کەچی لە کۆڵی نەدەبۆتەوە. جا سبحان اللە دەمی قازی مشاریە، مشاری یەعنی دەبڕیت، زۆر دەمی زۆر تیژە. هەتاوەکو دەڵێ گوێی زۆر خراپ بە خوێندا هێنا. وەڵا دوایی دەڵێ کە گوێیەکەی بەردا، پیاوەکە سەری شۆڕ کرد و لە سەیارەکەی دابەزی و ڕەق ڕۆیشت و یەکسەر دابەزی لە سارەکەی و ڕۆیشت و کۆتایی بە قسەکانی هێنا. جا سبحان اللە ئەو بەسەرهاتە بەسەرهاتێکی واقعیە لە شاری هەولێرێ ڕووی داوە. بەسەرهاتێکە ئافرەتەکە بۆ خۆی دەگێڕێتەوە و مامۆستایەک لە کتێبێکدا نووسیویەتی کە بەسەرهاتێکی واقعیە، چەند دەرس و پەندێکی تێدایە بەڕاستی. هەر کەسێک زەمی ئیسلام بکا خوای پەروەردگار سەربازێکی خۆی بۆ دەنێرێت. تەیڕەن ئەبابیلێک هەر دەبێت کە ئەوانەی کە ویستیان ماڵی خوای پەروەردگار بڕوخێنن خوای گەورە تەیڕەن ئەبابیلی بۆ ناردن. ئەو کەسانەشی کە ئێستا زەمی ئیسلام دەکەن زەمی موسڵمانان دەکەن زۆر بە خەراپی باسی ئیسلام دەکەن و قسە بە ئیسلام دەڵێن با دڵنیابن قازێک هەر دەبێ ڕۆژێک لە ڕۆژان گوێیان بگرێت. تەیڕەن ئەبابیلێک هەر دەبێ ڕۆژێک لە ڕۆژان خوای گەورە بۆیان بنێرێت کە سزایان بدا هەر لەسەر دنیا لە قیامەتیشدا سزای زیاتر و هەروەها سزای گەورەتر وەردەگرن. بۆیە بەڕاستی ئەوە پەیامێکە بۆ هەر کەسێک کە زەمی ئیسلام دەکات، بە خەراپ باسی ئیسلام دەکات، با دڵنیا بێ خوای گەورە هەر لەسەر دنیا ڕیسوای دەکا، لە قیامەتیشدا سزای دەدات. خوای گەورە هەموو لایەکی پارێزراو کات.